ئیمڕۆ لە خزمەتتانە مافێکی تر باس ئەەکەم کە ئێمەی پیا و ژن بەسەر ئێمەوە هەیەتی ڕەنگە ئەم خاڵە لە ئەم خاڵەیە هەردووکمان بەشدار بین بەڵام ئێمە ئەتوانین سوارچاکی ئەم مەیدانە بین ئەتوانین زیاتر دەستڕۆیشت و بین لەم خاڵەیە ئەوەیە بتوانین بۆ ماڵ و مناڵی خۆمان ژیانێک پێ بهێنین دووشتی تیا بێبرا بەڕێزەکانم الرەحمەة والمەوەدە هەست و سۆز و خۆشەویستی و ڕەحم و بەزەیی بەرامبەر بە یەکتری ئەمە زۆر گرنگە برا بەڕێزەکانم ژیانێک سۆز و خۆشەویستی و بەزەیی و ڕەحم هەوێنی ئەو ژیانە بێت سڕی حەیات براکانم کلیلی خۆشبەختی لە ژیاندا ژیانی هاوسەریدا ئەم دوو شتەیە لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة ئەو خۆشەویستیەیە ئەو هەست و سۆزەیە ئەو ڕەحم و بەزەییە کەوا ژن و پیا و لە نێو نێوانی خۆیاندا هەیەنە و یەکێک لە گەورەترین ئەنجام و هەدەف و ئامانجەکانی ژنهێنان و شوکردن براکانم خۆشەویستی و ڕەحم و بەزەییە ئەها براکانم خوای گەورە ئەفەرمێ ومن آياته يكيك لآياتكاني خواي پروردگار أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة أفرت جنو بياو بو يكتري برام السكنان أجر أمدو شتيتيا ببراسي أما هدفكيان بيكاوا آمان جان بيكاوا المودة والرحمة خوشويستي وصوزو بزي برام بر يكتري برا كانم فلسفي زواج مو كسيليتي ناقات تو ببینە گەنجێکەوە موالیدی 2000 ئافرەتێکی موالیدی 2002 هێنێت ئەها بزانە لە فەلسەفەی ژیان تێناگەن هەروەیە زانی پێش زەواجی ئەو تەلەفۆنانی کە لەگەڵ یاکرد هەر ئەوەیە نەهەرەوە نییە پرۆسەیەکی زۆر گەورە و درێژخایەنە بۆیە خوای گەورە ئەفەرمێ ئین فی ذلک لآیات لقوم یتفکرون پرۆسەی زەواج مەوەدە و مەحەبە لتەسکونوا ئیلەیها بۆ کەسانێکە کە تێبفکرن تتبرمانن بزانن مانای زواج يعني چی کە مانای زەواجت زانی ئەنجا ئەو کاتە ئەزانی ژیان واتە بەختەوەری خەڵک بۆ ژنەهێنێ بۆ شوەکە بۆی بەختەوەر بێت بۆی ژیانێکی دروست بێ کەسێکەوە ئیهتیمامی پێبات کەسێکە بێ ڕازەکانی دڵی بۆ باز بکات کەسێکە بێ لە ناڕەحەتیە یارمەتی بە کەسێکە بێ کە کاتێ نەخۆش بکەوێ یارمەتی بات كأم مودة ومحبة دروز بو أم صوز وبزية دروز بو إيتر مستحيل بطواني خوشويستكي خوت عزيز ديبرا برزا كانوا كستان بيني وتشاو بالبيلي تشاوي خوش بيرة دواي تشاو كاني خوي عزيز با نا أجر تشاو جان بكا الروي يكسر ملحميتي يكي الروي قتري بور أجريت بوي أجا خوشويستكد لو كاتيا بكي تتنغانوتو يارمتي أديت خوشويستكانم أما جورترين بافيا ككوا بيدين بها وسركان ما خوشويستي وصوز وبزي